بەڵێ لەگەڵتان بەردەوام ئەبین لە تەوەری ئەم بەشەمان قساکەین لەسەر ئەوەی کە ئاری قسەکردن لەگەڵ مناڵ گفتگۆکردن لەگەڵ مناڵ تا چەند ئەتوانێت یارمەتی منداڵەکە بات کە ئەگەر کێشەیەکی هەیە بتوانێت لەو ڕێگەوە دەری ببڕێت چۆن دایک و باوک بتوانێت لە ڕێگەی گفتگۆ لە جیهانی مناڵەکەی لە دنیای مناڵەکەی نزیک بێتەوە ئێستا تۆ خۆت باوکێکیت بێگومان ئەزموونێکی زۆر زۆر جیاواز و کرداریت هەیە کاتێک باسی گفتگۆ کرا تا چەند لات وایە من گفتگۆکردن لەگەڵ مناڵ ئەسڵەن ئەکرێت؟ 100% ئەکرێ 100% ینی زۆر جار تێڕوانینی قسەکردنی چۆن بێت؟ دوای ئەوەش بکەین بە پرسیار تێڕوانینی ئێمەی دایک مەبەستم باوک تۆ وەکو هەڵەین ئەزموونی خۆت. من خۆم بەردەوام قسەی لەگەڵ ئەکەم بەردەوام پێم وایە پێشم وایە پەیامەکەم ئەگا بەڵام هەندێک تێڕوانین هەیە پێی وایە مناڵ هەتا تەمەنی دوو ساڵی شتێک زیاتر هەیە کە هێشتا فێری لەگۆکردن نەکەوتوانی قسە نەیتوانێت قسە بکە پێی وایە تێناگە مناڵ هەموو شتێک تێگە من ئێستا تاقیەکەم بۆنمە کۆنتترۆڵە بەما ئەو سەری ژوورەکە ئەڵم ینی ئادی بچۆ کۆنتترۆڵم بۆ بێنە چی هێنێ بڕۆ گوڵم بۆ بێنە ئەی هێنێ کەواتە تێگا مانەوە کە و سیگناڵم بۆ ناردووە مانە وایە گەر پەیامەکان و بە لایەنێکی پەروەردەیش پێ بڵێمەوە تێگا لە هەندێک شت لەبەرئەوە 100% ئەو پرسیارەش بکەین هەندێک دایک و باوک پێیان وایە ئەگەر لەو تەمەنە مناڵی شتێک تێناگا ئەم تێڕوانینە ڕاستە یان نا ئەمەش ڕێککەینەوە. خۆی ئاری تەنانەت ئەگەر بە ڕاستەوخۆش تێنەگا بە ناڕاستەوخۆ تێئەگا. زۆر جار مناڵ لە تەمەنی دوو ساڵ کەمتر تۆ بە ناڕاستەوخۆ ئەبینیت ئەگەر بە شێوەیەک مامەڵاکەی لەبەردەمیا ئەو درکی پێکا کاری تێکا کەواتە ئێمە ئەم گفتگۆکردنە چۆن بێت زۆر جار ها میوانەکانمان ئەڵێن بۆ نمونە مناڵ زۆر جار دایک و باوک کە لەگەڵی قسەکە چۆن ئەم بچووکە دایک و باوک گەورەترە لەو ئا ئەوا لەسەرەوە چاویەکە ئەڵێ مشرف ئەڵێ ئەها چاودێری مەکتەب و ئەمانەیە ئەڵێن گفتگۆ لەگەڵ مناڵ ئەبێ بە زمانی خۆی بێ وەکو نزیک لە جیهانی خۆی بێ ئەم گفتگۆیە ئەبێ چۆن بێت بۆی کە ئا ئەوە بەوەی کە ئاری وتی کاری تێ بکە ئەمە بابەتێکە ئێمە گفتگۆکردن لەسەری دانین لەگەڵ میوانی بەڕێزی بەرنامەکەمان مامۆستا ساڤن عەبدوللەتیف بەڕێوەبەری باخچەی ساوایانی کوردژینیە زۆر زۆر سپاس بۆی کە ئەمڕۆ لەگەڵمانی مامۆستا سپاستان ئەکەم. ئێستا لە خوا بەزیاد زۆر بەی دایک و باوک ئەزانێ ئەبێ لەگەڵ مناڵە دابنیشێ قسە بکا بەڵام لەگەڵ ئەوەی کە هەموو دایک و باوکێک یان زۆربەی زۆری ئەزانێ بەڵام هێشتا یەک دنیا گرفتمان هەیە بۆ ئا ئەم دروستکردنی پەیوەندیە گرفتەکە لە چیایە ئەبێ چی چارەسەر بکرێ بۆی کە ئا ئەم لینکە دروست بکرێ؟ زۆر ڕاستە حەزەکەی من بە وتەیەکی ماریا مۆنتسۆری دەست پێکەم ئەڵێ فێربوونی مناڵ لە سکی دایکیەوەیەتی ڕەنگە خۆتان زۆر بەرنامەتان لەگەڵ دکتۆرەکانیش کردبێ ئەڵێ کاتێکە سکت هەیە مناڵت لە سکایە چیرۆکی بۆ بخەنەوە یان میوزیک بکەرە سەر یان قورئان بکەرە سەری و شتێکە خۆت پێت خۆشە چکە لەوێ وانەیە لەوێ وانە گەشەی مێشکی مناڵەکە دەست پێ ئەکا فێربوون لە یەکەم دەقەی خوڵقان لە سکی دایکەوانەیە فێربوون دەست پێ ئەکا هەتاوەکو ئەو کاتەی کە تەمەنی ئەڕوا بەرەو سەرەوە بۆیە لە سکی دایکەوە مناڵ گەشە ئەکا و ئێمە لەو کاتەوانێ قسەکردن لەگەڵ مناڵا دەست پێ ئەکەین نەک لەو کاتەی کە هاتۆتە دنیاوانێ و پێمان وایە کە ئیتر لەو کاتەی کە face to face دەموچاوی ئەبینین ئینجا قسەی لەگەڵ بکەین. هەنێ جار بە قەولی ئاری چاوەڕێش ئەکەین گەورە بێ ئەڵێین با فام بکاتەوە ئینجا. بەڵێ ئینجا ئەوەی کە ئێستا لە ئەسنای قسەکانتانا کردتان زۆربەی کات وەکو بەڕێزت وتت کاتێک کە ئێمە قسە لەگەڵ مناڵە ئەکەین لە ئاستێکی بەرزترا قسەیان لەگەڵ ئەکەین وەکو وەستان نەک وەکو ئاستی قسەکردنەکە ئەوەستین بەڵام لە شێوازی پەروەردە و دنیای مناڵە ئەم شەوەیە ڕەت کراوەتەوانێ بێ بچیتە سەر ئەژنۆکانت چاوت لە ئاستی چاویا بێ چونکە لەو لەو کاتەیە ئەو بە ئاستی خۆت ئەبینێ نەک بۆی بۆی وایە چاودێرەکە بەسەریەوانێ ئەمە شێوازی وەستانە چۆن ئەڵێ بەدی لانگویجە ئینجا ئەچینە سەر گفتوگۆ تەمان گفتوگۆکان ئەبێ ئەو کاتانە بکرێت کە مناڵ هەست بە ئارامی ئەکات چونکە هەنێک جار لە کاتی نائارامی مناڵە پێی وایە ئەم قسەکردنە وەکو لێپرسینەوەیەکە بۆیە مناڵیش لە کاتی هەستی لێپرسینەوەیە هەستی ترسی بۆ دروست ئەبێ لەو کاتانە ناتوانێ وشەکان بکا چۆن ئەڵێ خەیاڵەکانی بکا بە وشە و دەری ببڕێ بۆ تۆ وەکو دایک و باوک وە هەروەها ئەم کێشەیە لە قوتابخانەکانا یان لە باخچەکانا یان لە دایەنگەکانا دروست ئەبێت. یانی پێی نەوترێ بڤ وانیە؟ بڤەی پێم بۆ نەکرێ. خۆی ڕاستکردنەوەی کردارێکی هەڵە بە کردار باشترە وەک لەوەی کە بەدەم بکرێت. بۆ نمونە مناڵێک شتێک ئەشکێنێت بۆ نمونە ئێمە لە ماڵەکانمانا ئەمە زۆر ئەبینین بە گفتوگۆ چۆن چارەسەری ئەکەی لە کاتی کۆکردنەوەی ئەو شتەیە بە قسە پێی بڵێ سەیری چاوەکانی بکە کە ئەمە زەرەرەگات بە جەستەی تۆ زەرەرت پێگات دەستەکانت برینارەبێ منیش تۆم خۆش ئەوێ بۆچی تۆ برینار بی حەز ناکەم تۆ ئازارت پێ بگا لە ڕێی ئەمەوانێ هەم کارە هەڵەکەی کە ئەگەر لای ئێمە هەڵەیە بۆی ڕاست ئەکەیتەوە هەم تووشی یان مناڵەکە فێری ئەکەی لە کاتی ئەو هەستەیە هەست بە چی ئەکا ئەو هەستە دەربڕێ زۆربەی. پسپۆڕانی بواری پەروەردە پێیان وایە کە منداڵ پێویستەکا لە ڕێی هەستەکانیەوانێ پەروەردە بکەی بۆی ئەو هەستەی لەو کاتەیا هەست بە ترسەکا هەست بە شەرمەکات ئایا هەست بە چۆن ئەڵێ شێوازێک لە خاجاڵەتی ئەکا هەست باوەڕ بە هەستی باوەڕ بەخۆبوون ئەکات فێری ئەم هەستانەی ناوی ئەم هەستانە بۆی بزانێ نا ئەم هەستە لە کەیا دەرئەبڕێ. باشە جا مامۆستا سابین ئێمە یەک بابەتمان هەیە ئاری زۆر جار دایک و باوکەکان ئێستا ئەها کە بە قسەکەی جەنابت ئەگەر شتێکی شکان تۆ بە زمانێکی نەرمونیان پێ ئەڵێیەوە من ئاگام لە تۆیە تۆم خۆشەوێ نامەوێ برینار بی بۆیە بۆ نمونە ئیشێکی لەم جۆرە مەکە ئەڵێ ئا ئەمە ناکرێ لەو کاتە من توڕە بووم هەڵچووم خۆم هیلاکم ئا بەم شێوەیە دابنیشم بە تاقەت قسەی بۆ بکەم ئەڵێ من خۆم مناڵ بووم لێشیان داوین توڕەش بوون ئەوە گەورە بووین و عەیبیشمان نیە یانی ئا ئەم بەراوردکاریە هەیە بەداخەوە لە زمانی گفتگۆ کردنا هەر بۆیە زۆر هەڵنایە کە بۆ نمونە شێوازی قسە کردنەکەی بگۆڕێ زۆر جار بە قەولی ئەو دایک و باوکە مناڵە گەورەش ئەبێ قسەی خۆشی ئەکات بۆ نمونە دەرەقەتی ژیانیش دێ بەڵام بەڕاستی چی ئەگۆڕێ ئەگەر تۆ بەم شێوازە دروستە لەگەڵی قسە خۆی تەکنیکێک هەیە بۆ ئەو کاتانە ئەو کاتانەی کە تووشی بارودۆخێکی ناخۆشە بی وەکو دایک و باوک بەرەو بەرەو ڕووی مناڵەکەت لەو دەقەیە هەموومان یانی ڕەنگە باگراوندی پەروەردەیی کەسەکان ئەمە دەورە بینێ، ئێمە باگراوندی پەروەردەیی ڕەنگە دایک و باوکمان لە سەردەمێکا ژیابێ سەردەمەکەی خۆش نەبووبێ بۆیە زیاتر هەستی توڕەبوون لە باگراوندی دایک و باوکەکانا ئەبینرێت بەڵام ئێمە ئێستا لە خوا بەزیابێ سەردەمێکە سەردەمی پێشکەوتنی پێ وترێ و زۆربەی دایک و باوکەکان ئێستا بەرەو پێش چوون لە خوا بەزیابێ بۆیە تەکنیکێک هەیە لە کاتێکا کە شتێک ڕوو ئەیا لەگەڵ مناڵەکەتا بۆ ماوەی سی سانیە لە سیەوە تاوەکو سفر بژمێرە بیرکردنەوەت زۆر زۆر ئەگۆڕێ سی یانی یەکەم جار خۆت هێور بەڵێ بکەرەوە. بەڵێ یەکەم یەکسەر جار خۆت هەڵمەچۆ. هێورەکەیتەوە بەڵێ چونکە ڕەد فعلی ئەو مناڵە کرداری ئەو مناڵە کە تۆ وای لێ ئەکەی یەکەم شت تۆ یەک شت لەو مناڵە ئەچێنی وەکو دایک و باوک حەزەکەم ئاگادار بن دوو شت ئەکەی لەو دەقەیەیانێ ئەو مناڵە فێری ترسەکەی و هەستی بە باوەڕ بەخۆبوونی لاواز ئەکەیت بۆیە لە کاتێکا ئەم دوانەی کە لاواز بوو چ شتێک لاواز ئەبێ؟ زمان. چونکە زمانە گفتوگۆ، زمانە ئەم هەستانە ئاگوازرێتەوە. ئێستا من لەگەڵ تۆیا کاتێک لێرە قسە ئەکەم لە ڕێگەی چیەوەیە؟ لە ڕێگەی گفتوگۆیە. بۆیە مناڵەکەش لە ڕێگەی گفتوگۆیە توانێ ئەم ئەم هەستانەی بگوازێتەوانێ بۆ چواردەوری. تەبعەن دابەشبوونی قسەکردن دابەش بێ بەسەر تەمەنەکانە. ئەو تەمەنی وەکو وتم لە سفرەوە فێرە بێ بەڵام لە سفرەوە لە سکی دایکەوە بەڵام توانای قسەکردنی لە هەنێک مناڵ ئاستیان زۆر باشە لە یەک ساڵەوە توانای وشەیان هەیە وەکو بابە دایە هەنێ مناڵ تاوەکو دوو ساڵ هەنێ مناڵ تا سێ ساڵ بەڵامی تر ئەبێت بە دڵنیایەوە لە چوار ساڵا بتوانێ وشە و سێ وشە با لە یەک وەکو ڕستە. باش وەکو خۆیان قسەیان لەگەڵ بکەین یان زۆر جار ئێمە زمان خاوەکەینەوە؟ بەڵێ. مناڵی ئەکەین. ئا مناڵی ئەکەینەوە هەستەکەین ئەمانەوێ وەکو ئەو قسە بکەین. هەنێ جار چێژیشی کامیان لێ بینین. ڕاستترە؟ چێژی خۆمان چێژی لێ بینین کە بەڵێ. بە زمانی ئەو قسە ئەکەین بەڵێ. بەڵام دروستەکە کامیانە؟ ئەزانی هەندێک جار مناڵەکە زۆر لە ئێمە زیرەکترە وەکو هەستی گاڵتە پێکردن ئەمە ئەبینێ چونکە کاتێک کە تۆلی مەسەلەن قسە ئێستا ئێمە ئەڵێین قسە مەکە ئەگەر لە زمانی مناڵەکەوانە بڵێین قسە مەکە لە کاتێکا کە تۆ بەڕاستی قسە ئەکەی هەستی باوەڕبەخۆبوونی لەو کاتەیا لاوازتر ئەبێ چونکە هەستەکا وەک گاڵتەی پێکراوە لەو کاتەیا چونکە شێوازە دروستەکەی ئێمە بەم شێوازەیە بۆیە بە شێوازی دروستی خۆمان شەرت نیە زەخت لەو مناڵە بکەی لەو کاتەیا وشەکە ڕاست کاتەوە بەڵام تۆ بە زمانی خۆمان قسە ئەکەی بەڵام بە زمانێکی سادە و لە ئاستی مناڵەکەشا ئەوە گرنگترین خاڵی گفتوگۆیە لەگەڵ مناڵا. باشە چەند گرنگە ئەوە مادەم تێگەیشتین کە بە زمانی خۆمان قسە بکەین. بەڵێ. چەند گرنگە لەگەڵ بە زمانی خۆمان قسەکردنا بەرپرسیارێتیشی بدەینێ من باسم کرد وتم لە مناڵێکی خۆمەوە بێڵم بچۆ کۆنترۆڵم بۆ بێنە بچۆ یانی ئەمەوێ شتی فێرکەم نەک ئەوەی ئەمرکەم ئەمەوێ شتی فێرکەم باشە بۆ شتەکە بە هەڵە وەرنەگیرێ یان زۆر جاڵم ئێستا فێری شتێکیش بووە بەڕاستی ئەڵێ ئەوە چییە ئەمە چییە باڕکە لە پێم وابێت لە خولەکێکا دە پرسیارەکات ئەبێ هەر وەڵام بدرێتەوە ئەمانە بەڵێ تەبعەن ئەڵێت تا سی جار پرسیار کردنە بێ وەڵامی بیتەوە تا سی جار بەڵێ من یعنی مناڵمان هەبووە سی جار پرسیاری لەسەر کردو ئەو کوپە چییە یعنی نەیوتووە کوپە ئەوە چییە ئەوە چییە تا سی جار تۆ ئەبێ کات بی بۆ مناڵ تا سی جار وەڵامدانەوە کاتی چۆنە بێ بەڕاستی وەڵام بدرێتەوە بۆ نمونە ئەڵێ ئەوە چییە ئەو کوپە ئەوە چییە ئەو کوپە یعنی تۆ ئەو سی جار وتی ئەمە چۆتە ژێر ئەڵێی سی جارەکە ئەڵێی کوپە یان شتی تری بۆ نابێ زیاد بیگۆڕی بڵێ ئاوی تیا مەسەلەن ئەخۆینەوە ئەوە تووشی مەلەلی مەکە نا شەرحی مەکە ئیشەکەی پێ ناڵێی چییە ئەو بەس پرسیارەکە ناوەکەی لە وێنەکە ئەمە چییە تۆش ئەم وێنەیە ئەو لە مێشکیا ئێشتا ئەو وێنەیە چۆن ئەڵێ بنیاد نەنراوە. بۆیە تۆ لە کاتی بنانیانی ئەم وشەیە ئەبێ زۆر بە دروستی جوابی بەیتەوانێ هەرچەنە ئەمە بابەتی پزیشکەکانە بەس من خولێکم بینی لەسەر مەسەلەن بۆچی و مناڵانە کێشەیان هەیە هەنێک جار لە ئەوەی کە ناتوانن جوابت بەنەوە تان لە مشکی ئێمە هەمووی دەمارە و لە کۆتای ئەم دەمارانەیە کومەڵێ تەوانە ئەمە بابەتی پزیشکیە بەڵام ئەمە وەکو خولکە بینیومە بۆیە ئێمە تکایە دایماڵم زەخت لە مناڵەکان مەکەن چونکە جاری وا هەیە ئەبێ ببرێ بۆ لای پزیشک لە ئەوان وەکو بوارەکەی خۆیان بەدواداچوون بکەن. باش لە چ تەمەنێکەوە ئەبرێ بۆ پزیشک ئەگەر هەر بۆ نمونە ئەم گرفتی قسە نەکردنەی هەبوو؟ ئەم گرفتە تقریبەن تا سێ ساڵی تر بێتەوە وشە بڵێ وشە مەسەلەن بابە دایە ئەمە یانی ئیتر وشەکان بڵێ لە چوار ساڵە هەنێک مناڵمان هەیە لە کوردەواریا وا هاتووە ئەڵێ کوڕ تۆزێ درەنگتر قسە ئەکا بەڵام ئیلاقەی بۆوە نیە تکایە مەسەن ئەگەر هەستت کرد مناڵەکەت گفتوگۆی دواکەوتووە قسەکردن و دەربڕینەکانی دواکەوتووە هەڵبەتە کۆمەڵێک کێشەی تەندروستیە یان کۆمەڵێک کێشەی پەروەردەییە بۆیە بێ بزانی پزیشکی بیرەیتر پزیشکی پسپۆڕ ئەمە یەکلا ئەکاتەوە کێشەکەی لە کوێ کێشە پەروەردەیەکان چی خۆ مناڵ لە ناوتە باخچەی ساوانەوە ڕەنگە توێژەریشتان هەیە و خۆشتان ماشاءاللە شارەزان بۆتان دەرەکەوێ ئەو مناڵی کە لە قسەکردن دواکەوتووە جگە لە کێشە تەندروستیەکان کێشە پەروەردەیەکان کامانەن؟ کێشە پەروەردەیەکان کۆمەڵێکن بەداخەوە لە دنیای ئەمڕۆیا ڕاستە بەڕاستی ڕۆژگارێکە کە هەموو شتێک پێشکەوتووە هەموو شتێ بۆ بە تەکنەلۆژیا هەموو شتێک بۆ بە شاشە هەموو شتێ بۆ بە سکرین هەموو شتەکان پێشکەوتە بەڵام ئەمانەش خاڵی لاواز لە مناڵا دروست دەکا ئەمانەش وای کردووە بۆ نمونە یەکەم خاڵ ئێمە وەکو دایک و باوک لە ئێستایا هەردووکمان ئیشەکەین وەکو دایک و باوک ئەچینە دەرەوە ئەم چوونە دەرەوەمان کاتێکی زۆر زۆر فەراغ بۆ مناڵەکە دروست ئەکا ئەسڵەن مامۆستا ساوێن ئەڵێن سترێسی دەوامی کار لە مناڵا دروست بووە زۆر جار کە تۆ بەیانی ئەزانێ مناڵەکەت دەوامت هەیە ئەو شەوە باش ناخەوێ ئاری. ئەو شەو باوەش ئەکا بە ملتا من زۆر بۆی جار کچەکەم باوەش ئەکرد بە ملما تۆ بەیانیە چی بۆ کوێ تۆ بەیانیە چی بۆ کوێ تۆ بۆ یەکلا بێتەوانێ ئا بەیانی چی بە ئەم دروست بوونی فەراخە گفتوگۆ کەمەکاتەوە ئەم گفتوگۆش کە کەم بۆوانێ پەرە بە چۆنە لە لایەنە مێشکەکە نایرێ بۆی کە بتوانێت ئەو قسانی وەری ئەگرێ لە مێشکیا وێنای بکا و دەری ببڕێ بۆیە تکایە دایک و باوکان دوو کات هەیە زۆر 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 هەستیارە و زۆر زۆر باشە کاتی قسەکردنە لەگەڵ مناڵە ئاڵتونیەکە بەڵێ یەکەم کاتی پێش خەوتنی چیرۆک خوێندنەوە ئەو کاتە کاتێکە کە مناڵەکە تیا ئارامە و زۆربەی کات مناڵەکە ئەوەی ئەو ڕۆژە بینیوێتی لەو کاتەیە بۆ دەگێڕێتەوە چونکە هەست بە ئارامیەکە یەکەم شت پاڵکەوتووە بەرەو خەوتن ئەڕوا کۆمەڵێک پرسیار کۆمەڵێک قسە لە مێشکیا دروست بووە کە ناتوانێت دەری بڕێ بەڵام تۆ وەکو دایک و باوک ئەتوانی لە ڕێی چیرۆک خوێندنەوە کاتێ چیرۆکی بۆ ئەخوێنیتەوە گرنگترین بەشە لە مناڵە زۆر هەست بە ئارامی ئەکا کە گرنگی ئەو دایک و باوکە گرنگی پێ ئەیەن کات ئێنێت لەسەر جێگاکە چیرۆکی بۆ باشە ئەخوێنێتەوە. ئاخر هەنێک دەستەواژە ئەڵێت ئێمە لێی تێناگین بۆ هەر لە نمونە. خۆمانەوە وەڵام بەینەوە؟ یانی ئێستا من پرسیارەکە. کوڕەکەم یەکێکە لەوانە ئەو حاڵەتەی کە تۆ باسەکەی ڕێک ئەوەی تیایە بەڵێ. شەوان کە یەتە پێش نێو خەوتن. جێگاوە پرسیاری لا هەیە بەڵێ. ودی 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 من نازانم چی بەخوا نازانم لێی تێناگەین چی بڵێین ئەوکو دایک و باوک لەو کاتانە تەبعەن چی بۆ تۆ باس کەین. کاتێک بۆ نموونە ئەو قسانە ئەکات کاتێک کە چیرۆکەکەی بۆ خوێنیتەوە مێشکی مەشغوڵەکەی بە وشەکەوە ئەها. لە کاتێکا مێشکی مەشغوڵە بێت عەفو بە وێنەکەوانێ تۆش لەم کاتەیا بە سەوت یانی ئەو visual ئەیبینێ بە بینین باشە بە بینین ئەیبینێ تۆ لەو کاتەیا بە دەمت وشەکانی بۆ وێنا ئەکەی یانی ئەو کە بۆیە چیرۆک بەشێکی گرنگە لە باخچە لە باخچەکانە ئێستا لە مەکتەبەکانە لە دایانگەکانە چونکە ئەو وێنەکە ئەبینێ تۆ وێنەکە ئەگۆڕی تەرجومەیەکی بۆ وشە بۆیە لەو باشە. کاتەیا تۆ گەر لێی تێناگەی هەوڵ بە بڵێ ئەگەر ئێمە بەیەکەوە چونکە لەوەی تۆ باش تێگا وەکو خۆت وتێڵی بڕۆ کۆنتترۆڵەکەم بۆ بێنە زۆر باش تێگا کاتێک چۆنڵی تەرکیزی بێنەرەوانێ بۆ وێنەکە تۆزێ گوێ لێ بگرە کاتێک ئاوا سەیری چاوەکانی بکە باشە باشە ئی پێت چۆن ئەگەر ئێستا سەیری وێنەکە بکەین و چیرۆکەکە بخوێنینەوە هەندێک جار ئەڵێ لای ئەباڵێ یعنی حەزەکات هەموو تەرکیزەکە لەسەر ئەو بێ بەڵام بۆی بە هەڵەیا نەڕۆین چونکە نازانین وشەکە چییە چونکە ئێشتا چۆنەڵی زمان وشەکان عادەتەن ئێستا زۆربەی لە مەکتەبەکانە بەپێی چۆنەڵی ئاسانکاری و هاتنە گۆی وشەکان دانراوە بۆ نمونە کاتێ ئێستا فێری ئینگلیزی ئەبن لە باخچەکەیا بۆ نمونە لەسەر سەوتەکان فێر ئەبن بە ڕیزبەندی فێر نابن بۆ نمونە ث ئاسانترین وشەیە لای مناڵ ی ئەمانە کە ئەچێ ئە ئەمانە کە لەم بەشەی پێشەوەی زمانە ئەوترێ تۆزە ئاسانترن وەکو لە گ و غ و ئەمانە کاچێتە بەشی قورگەوانێ بۆیە. ئەگەر کاتێک کە ئێمە وەکو دایک و باوک قسەشی لەگەڵ لەگەڵ مناڵەکانمان ئەکەین هەوڵ بەین دەممان تەرکیزی لەسەر دەممان بێت بۆ ئەوەی بە جوانی ئەو وشانە بڵێین چونکە تەرکیز ئەکاتە سەر دەمت ئەگەر سەیری دەممان بکەی بۆ هەر وشەیەک شێوازی دەممان ئەگۆڕێت بۆ هەر پیتێک یان هەر وشەیەک شێوازی دەممان ئەگۆڕێت بۆیە تەرکیزە کردنە سەر دەمی دایک و باوک وازح قسەکردن ڕوون قسەکردن لەسەر خۆ بەڵێ لەسەر خۆ وشەکان بێتە دەرەوانێ زۆر زۆر باشترە. باشە مامۆستا ساڤین ئێستا جەنابت زۆر تیشک ئەخەیتە سەر قسە کردن لە مناڵا ئەوەی کە بەداخەوە ئێستا هەندێک جار ئەبینێ هەندێک مناڵ دوا ئەکەوێ لە قسە کردن مناڵێک قسە کردنەکەی ئاسایی یعنی ئەتوانێ قسەکە بەڵام دەربڕینی نییە ئا ئەمە دایک و باوک چی بکا بۆ نمونە ئەچێتەوە بۆ قوتابخانە دایک و باوک دێت لەگەڵی قساکە باسی ڕۆژەکەی بۆ ناکا مەبەستم ئەوە نیە شتەکان بگێڕێتەوە کێ چی کردوانە بەڵام بڵێت بۆ نمونە ئەمڕۆ لە مامۆستا ئەوەی لێ پرسین لە پۆل وامان کرد هەندێک دواندن باشە چون زۆر جار ئەگەر خوا نەخواستە گرفتێکیشی بۆ دروست بێت ئەم گرفتە دێت ئەیگێڕێتەوە باشە یانی مناڵەکە نەبێ سوکە بێت تا ڕادەیەک لە لایەنی دەروونیەوە ئەگەر گرفتێکی بێ هەندێک جار چارەسەر ئەکرێت ئا ئەم دواندنە بێ بە چ شێوەیەک بێت ئەم دەربڕینە چۆن لە مناڵا دروست بکرێ؟ زۆر باشە وەکو ئێستا وتم کە دایک و باوک ئیشی دەرەوە ئەکات کاتێکی فەراغ بۆ مناڵەکە دروست دەبێت ئەگەر با ئەوەم بیر نەچێت لە تەمەنی سێ ساڵا بێ من هەموو کاتێک گوتومە مناڵ ببرێتە دایەنگە بۆ تەمەنی سێ ساڵ ئیشەکە زۆر زۆر ئەبێ ئێستا باشترەکە لای ئێمە لە سێ ساڵیەوە ببرێت بەڵێ کەواتە. لای من وەکو تەجروبەی ئیشکردنی خۆم زۆر زۆر سوود ئەبینێ ئەو مناڵە چونکە ئەبینێ مناڵەکان قسە ئەکەن بە شێوازی وەکو وتی کە ئەو لێی تێناگا بە شێوازی خۆی قسە ئەکەن بۆیە لەویا تێگەیشتنیان بۆ یەکتری باشترە هەوڵێن پەرە بە زمانەکەیان بەن بۆ نمونە با من یەک چیرۆکی خۆم بگێڕمەوانێ سەردانی یەکێک لە دایەنگەکانم کرد لە یەکێک لە پۆلی دوو ساڵ و نیوەکانە سێری مناڵێکم کرد یەکێک لە چی ئێستا چیرۆک هاتووە نەرمە ئینجا تەنانە گەر لیکی مناڵی بەرکەوێ وێنەکە دروستە بێ زۆر زۆر ئەو شتانە باشە گرتبووی بە دەستیەوانێ ئینجا سەوتیشی هەبوو ئاوای لێ کردی وت ئیتر وەکوو زمانی بەڕێز دەڵێی یا بووی بێکا دوام نامنا ئەی قسەی ئەکرد هەموو مناڵەکان بەیەک شێوە ئاوا سەیریان ئەکرد حەپەسا بوون سەیر گوێیان لێ ئەگرت بە مامۆستاکەیم وت بە دادەی چیرۆکی وتم ئەگەر تۆ چیرۆکی بۆ بخوێنیتەوە هەموو مناڵەکان بەو شێوەیە سەیر دەکەن وەک لەوەی سەیری ئەو کەن وتی وڵی تا ئێستا گوێیان نەگرتووە چونکە مەشغوڵم بە یاریکردن بەڵام چونکە مناڵ بوو جا تۆنەکانی ئەگۆڕی ئەمە چی بوو احتمال لە چیرۆکەکەی خوێنبێتەوە. ئەمە لە ماڵەوە تەبعەن ئەوەی کە تۆ باسی ئەو گفتوگۆیە ئەکەی ئەمە ئیشی دایک و باوکە لە ماڵەوە ئێمە وەکو دایک و باوک کاتێک شێوازی پرسیارەکەمان دەورە بینێ کە ئەو مناڵە شتمان بۆ گێڕێتەوە یان چۆن نایگێڕێتەوە لێی پرسم؟ بۆ نمونە کاتێک کە یەتەوە لە باتی بڵێ ئەمڕۆ چیت کرد ئەمڕۆ چۆن بوو ئەمڕۆ لەگەڵ کەسا شەڕت کرد لێی پرسە ڕۆژەکەت چۆن بوو چ شتێکی تیا بوو کە زۆر دڵە پێی خۆش بێ ئەمە بۆ تەمەنی یەک سا پۆلی یەکی ئیبتیدایی و تەنانەت باخچەش تاوەکو پۆلی سێ باشترین گفتوگۆیە یانی نەک بە بۆ بە شێوازی لێپرسینەوە مەیڵێ بزانی ئەمڕۆ مناڵەکەت چی کردووە ئەمڕۆ ڕۆژەکەت خۆش بوو دڵت بە چی خۆش بوو هاوکاری هاوڕێکتت کرد یانی لێی پرسە هەستی بەرپرسیارێتی لەویا هەست دەکا کە ئەم بوونی هەیە بۆیە لە کاتی بوونیشا هەستی باوەڕبەخۆبوون زیاکا لە هەستی باوەڕبەخۆبوونە ئەو کاتە تۆ ئەتوانی بە شێوەیەکی زۆر باش هەستەکانە دەربڕی بەڵام کاتێک کە تۆ گفتوگۆ نەکرد هەستی باوەڕبەخۆبوون لاواز دەبێت تەنانەت مێشکیش. جیاوازی هەیە لە دەستکەوتنی وەڵامەکانی منداڵ لە بەینی دایک و باوکا یانی هەندێک مناڵ هەیە زیاتر حەزەکا وەڵامەکانی لە دایکیەوە دەست بکەوێ یان لە باوکیەوە ئێستا من با نمونە زۆرم لەسەر نمونە لەسەر خۆمێنایان بچکۆلەکەم هەستەکەم هەموو پرسیارێک لە من ئەکەم جا ناویشم فێر بوو ئایی ئایی ئەڵێ ئایی ڕێکەش ناڵێ هەستەکەم ڕ قورسە بەلایەوە هەستەکەم زۆرینەی شتێکە لە منێ پرسێ ئەوەنە زیاتر بەلای دایکە پرسیارەکان لەو ناکا پەیوەندی هەیە ئەمە یانی وەکو پرسیارێک خۆی وەکو ئەوەی کە بەری کەوتون بەر مناڵ کەوتون ئەم بابەتە هەیە بوونی هەیە لە ڕووی زانستەوە؟ شتێک بڵێم ئەمە تەبعەن نەک خێزانی تۆ با خۆشبانە شتانەمان پێ ناخۆش نەبێت هەنیک جار مناڵ کاتێک کە سەرسامە بێ بە کارەکتەری دایک یان باوک زیاتر contact لەگەڵ ئەو ئابەستێ زیاتر پەیوەندی لەگەڵ ئەو ئابەستێ زۆربەی کات ئێستا من خۆم دوو کچم هەیە باشە من گفتوگۆی زۆر زۆریشان لەگەڵاکەم بەڵام پەیوەندی گفتوگۆکەیان لەگەڵ باوکیانە زۆر باشترە لەبەرەوەی زۆر سەرسامی چۆنەڵی کارکتەری باوکیانن بۆیە زۆربەی کات. باوکیان کاتێ پرسیاریان لێ ئەکا ڕوونتر قسە ئەکەن کە من پرسیاریان لە ئەکەم چۆنڵی جدیتر قسە ئەکەن بەڵام لەگەڵ ئەوانە زۆر چۆنەڵێ هەست بە ئارامتر ئەکەن لە کاتێکا کە من لەگەڵیشانا ئارامم بەڵام هەستی مەسەلەن سەرسامن بە کارەکتەری باوکیان زۆربەی کات گفت پێیان خۆشە لە یەکێک لە دایک و باوک ئەبێت بە کارەکتەری سەرەکی و دایک و باوکە. مامۆستا ساوین ئا ئەمە هەیە بۆ نمونە ئەو موحەبەتەی ئەو سۆزەی دایک و باوک ئەیا بە منداڵ کاریگەری جیاواز بێت من بابەتێک بەرچاوم کەوت وتبوی تەنانەت لێدانی دایک و باوک یان هەندێک جار هەیە هەندێک قسەی ناخۆش ئەکرێ بە مناڵ ئەگەر دایکەکە بیڵێ کاریگەری کەمترە هەتاکو باوکەکە بەڵێ. بەشێک لە مێشکی ئەم مناڵە ئەیوروژێنێت ئەگەر باوکەکە بەڵێ. بیڵێت یان تۆزێک توند لەگەڵ مناڵەکە مامەڵەکە کاریگەریەکی زۆر قوڵتر ئەبێت. تەمەن لەبەرئەوەی دایکەکە زۆرتر لە ئەگەر دیقەت بەن دایک زۆر زۆر زیاتر بەری ئەکەوێ و دقەت بەین زیاتر دایکەکە گەر توڕەش بێ زووتر تەنازولێک بۆ مناڵەکەی ئەکا و ئەچێت باوەشی پیا ئەکا و ئەیهێنێتەوانە و شتەکان زۆر زۆرتر هادی ئەبێت و بەڵام بەڵام دوودانە زیاتر یەکیان ناسیوە. بەڵێ بەڵام لە باوکە لەبەر ئەوەی کە گەر دیقەت بەین باوکەکان ڕۆڵی ئێستا بە تایبەتی ڕۆڵی زۆر باشە بینن ئەگەر باسی ئێستا و پێشووتریش بکەین باوک کاریگەری زیاتری هەیە لە شێوازی قسەکردنیان لەگەڵ مناڵەکانیان چونکە کارەکتەرێکە وەکو وتم نەک ئەوەی کار مناڵەکە مەعجوبی سەرسامی بێ کارەکتەرێکی بەقوتی هەیە باوک لە ماڵە بەبێ ئەوی کە ئێمە جیاوازی ڕەگەزیش باسکەین بۆیە پەیوەندی باوک و کچ، پەیوەندی باوک و کوڕ، پەیوەندیەکە زۆر جیاوازترە لە دایکەکان. دایک لایەنە عاتفیەکەی زاڵترە، دایک لایەنە هەستی سۆزەکەی زاڵترە، بەڵام باوک جدیترە لە هەنێ بابەتە. بۆیە زۆر کاریگەرە تەنانەت وەکو بەڕێزت وتی منیش لەسەر هەمان بابەت خوێندمەوە کاڵێ لێدانی دایک و باوک جیاوازی هەیە بۆ کوڕەکە بۆ باوکەکە کاری ئەگەر بتەوێت دەروونی مناڵێک بشێوێنی باوکەکە ئەگەر لای بات دەروونی ئەشێوێت. ئێمە ناڵێین دایکەکەش. لێدان باشە بەڵام مەبەستمان وەکو بەڵێ کاریگەریە بە تەنانەت لێدان ئەمە هەر ڕادەیە. بەڕاستی شتێکە کە چۆن ئەڵێی لە ئینسان بوون کەمەکاتەوە نەک لە کەسایەتی. وایە. کاریگەری دەرەوەی خێزان یانی پلە یەک هەیە بەڵێ. لەسەر شێوازی گفتوگۆی من لەگەڵ منداڵە یانی بۆ نمونە تەئکید. مناڵەکانمان زۆر جار ئێمە بەهۆی دەوامەوە مەجبورین بیبەینە لای دایکی هاوسەرم یان دایکی خۆم ماڵی نەنک و ئەمانە باپیر. کاریگەریان هەیە هەموومانە تووشی ئەم حاڵەتە بین بەڵێ. ئەوانە هیچ کاریگەریەکیان هەیە لەسەر شێوازی دواکەوتنی قسەی مناڵ یان گفتوگۆی ئەوان کاریگەری هەیە لەسەر منداڵ لەو تەمەنە ئەمە پێم وابێت بەدڵنیایە. تا ئێستا باسی قۆناغی تا سێ ساڵیمان کردووە وا نییە؟ بەرەو سەرەوە سەر بەرەو باس سەری کەین. شەوە شتێ ئێ. تەبعەن کاتێک کە ئەچینە قۆناغەکانی سەرەوە پرسیارکردن و شێوازی گفتوگۆ هەستیارترە بێ چونکە ئیتر ئەوان چۆن ئەڵێی لە مناڵییا زیاتر نازانن چۆن دەری بڕن ئیشی دایک و باوکە ئەو ڕێگایە بە نەرمونیانی و لەسەر خۆی و بە ڕێگە دروستەکە فێریکە ڕۆژانە وەکو وتم پێش خەوتن بۆ هەموو تاوەکو تەمەنی دە ساڵیش زۆر زۆر گرنگە دایک و باوک چیرۆک بخوێنێتەوە و هەروەها وێنەی چیرۆکەکان ببینێت و بۆی بتوانێت وشەکانی دەرببڕێ گفتوگۆی دایک و باوکەکان لە کاتی نان خواردنە لەگەڵ مناڵەکانیان بەڵام گفتوگۆی لێپرسینەوە نا گفتوگۆی دڵخۆشکردن گفتوگۆیەک کە ئەو ڕۆژە دڵت بەچی خۆش بووە بۆ تەمەنی سەرەوە هەرچەنە من وەکو بوارەکە خۆم زۆر لە تەمەنی مەسەلەن سەر و دوانزە ساڵە کەمتر کارم کردووە بەڵام بۆ ئەو تەمەنە تەمەنێکن زۆر زۆر هەستیارن دایما پێیان وایە کە ئەترسن لەوەی کە سەرزەنشت بکرێن پێیان وایە کە هەڵە ئەکەن چونکە تەمەنێکە پێی وترێ خۆتان زام تر دەچێتە تەمەنی مراهقیەوانێ هەم لە بەینی گەورە بوون و تەمەنی مناڵیا وەستاوە ئایا کامیان ڕاستە بۆیە زۆربەی کات شتەکان خۆی ئەیکات و زۆربەی کات ئەیەوێت تاقیکردنەوە بکات لەو شتانەیە کە لە چواردەوری و لە کۆمەڵگا ئەیبینێ دایک و باوک زۆر زۆر ئەبێت لەم کاتەیە هەستیار بێ لە شێوازی گفتوگۆکەی من هەموو کاتێکە ماڵێ مۆانێ شێوازی توندی گفتوگۆ وا ئەکات ئەو کەسانە یان ئەو مناڵە دێت دوورکەوێتەوە لە گفتوگۆکردنا. زۆر زۆر دەستت خۆش بێ. سپاس مامۆستا ساوێن. سپاس مامۆستا بۆ ساوێن عەبدوللەتیف زانیاریەکانت. بەڕێوبەری باخچەی ساوانی کوردی نییە سپاس بۆ ئامادەبوون و سپاس بۆ زانیاریەکانت. زۆر زۆر سپاس بۆ بەڕێزتان و بۆ کورساتیش. دەست خۆش خۆشحاڵ بووین زۆر بە بەخێر. ئامادەبوونت.